حادیسەکە خوشک و برایەکی شێلای بەداخەوە هەردووکیان کۆچی دواییان کردیە. هیوادارین خوا سەبوریان بداتن و سەبوریمان بداتن و دوایین ناخۆشیان بێتن. تەبعەن ئەو حادیسەیە لە گوندی سەرنەوز دروست بووە ئەوڕۆ مێرمنداڵێک سەیارەی بابی وەرگرتیە. حادیسەکە خوشک و برایەکی شێلای بەداخەوە هەردووکیان کۆچی دواییان کردیە. خوا بە بەهەشتی بەرینی شاد بکاتن ئیشەڵا. حادیسەکە تەبعەن حادیسەیەکی زۆر زۆر ناخۆشە لە بۆ ئێمە وەکو پەروەردە وەکو مەنتیقەش بە گشتی ڕێکارەکان بەو نەوعینە لژنەیەکی لێکۆڵینەوە پێک دێنین هەرچەندە لەبەر ئەوەی حادیسەکە لە دەرەوەی قوتابخانە بووە کەمێک دوورە لە پەروەردە بەڵام ئیتر دەبی بەدوات هەچوونێک بکرێتن بۆ ئەوەی بزانین هۆکارەکان چۆن و چۆن نین بەڕێوبەری قوتابخانەکان سەرپشک کرابوون کە ئەگەر پێویست بکاتن پشوو ڕابگەیندرێتن بەکە هەروەکو خۆتان دەبینن دیارە پێویستی بە پشوو نەبووە، بەفر و شەختە نەبووە، بەڕێوبەری پەروەردەش دەسەڵاتی درایتە بەڕێوبەری قوتابخانەکان کە دەوامی ئەو قوتابخانانە بنەڕەتیانەی کە دەوامیان بەیانیانە بگوازنەوە دەوامی نیوەڕۆ تاوەکو کۆتایی مانگی سێ. ئیتر حالەتەکە حالەتێکی نەخوازراوە و خوای نایتی خوا سەبوری هەموو لایەک بدات. پێویستی بە پشوو نەبوو ئەمڕۆ لێرە؟ تەبعەن هەر وەکو بە خۆتان دەیبینن نە بەفر هەیە نە شەختە هەیە خۆمە ئەوە مەنتیقەکەیە دیارە پێویست نەبوو ئەگەنە بەڕێوبەری پەروەردە دەسەڵاتی هەبوو دەیتوانی پشووێک ڕابگەینێت.